Ben ayağı yorum mihraban tamamen lim video babeti çıkırım ve sakin nesel stem cell pluripotensi vata da ki hani pluripotensi tamamen yamı basmak ile video kani peştire. Pluripotensi vata hani ki o legal helka kateriye kagiren du khanan abi be çuvar abi be hashd hashd abi be şansı o ana tamamen le hashda ki khanakan abi be hashd tiyo tiyo pluripotensi ka çuvar khani reisi ka hamulleşi emekte genin leyce abeti o ka خانەکانی ئیپیدێرم میزۆدێرم ئیندۆدێرم لەگەڵ جێرم سێڵا پێوتێ خانەی دەرەکی خانەی ناوەڕاست خانەی ناوەکی و لەگەڵ خانەی تۆ هێلکە ئەمە هەمووی لە پلۆری پۆتێنسی و دروست دەکەن تەمان لێرە باسی ئەم ڤیدیۆ باسی ستیم سێڵ پلۆری پۆتێنسی واتە خانەکان دایکەخانەکانی پلۆری پۆتێنسی بزان چی دەکەن تەمان یەکەم شتێک بۆ ئەوەی خانە بمێنێتەوە بە چالاکی چێکە ئەبێ خۆی نوێ بکاتەوە واتە گۆڕانکاری لە خۆیان بکات بۆ شێوازەی کە پێویستە بەرگی هەموو قۆناغەکان بگرێت چونکە لە قۆناغی وا هەیە خانەکان پێویستە زیاتر دابەش بن لەبەر ئەوە پلۆری پۆتێنسی ئەبێ زۆر بە چالاکی بمێنێتەوە بۆی بە چالاکی بمێنێتەوە پێویستە خۆی نوێ بکاتەوە بە بەردەوامی باشە ئەمە یەکێک لە سیفەتەکانی یەکی تر لە سیفەتەکانی ئەوەیە کە ئەو ئەمەلیەی کە خۆی بە تازی بمێنێتەوە زائیدن خانەکانی تریشی لێوە دروست بێ پێویستی بە ڕێخستن هەیە ئەبێ زۆر بەباشی کۆنترۆڵی کاتەوان ئەمە لە خانەکانی مشکەوە تاقی کراوەتەوە تەمان زانایان زیاتر مشکیان بەکارێنەوە چونکە مشت لەگەڵ جیناتی ئینسانە زۆر لە یەکەوە نزیکەون سیفەتەکانیان لە یەکە چێ ئاتوون چیان کردووە دوو فاکتەری گرنگیان دۆزیوەتەوە بۆ ئەوەی خانەکان هەم بە چالاکی بمێننەوە و هەم بە باشی میکانیزمەکە بڕواو و عملیەکە زۆر باشی ڕێکخورێت دوو فاکتەری گرنگ هەیە کە فاکتەری یەکەمیان لەبەرگرتنەوەی فاکتەری لەبەرگرتنەوەی خود ترانسکریپشن فاکتەر فاکتەری دوومیان ئیپیجنێتیک میکانیزم میکانیزمی جینات بۆ شێوازە بزانی خانەکان چۆن دابەش ئەبن چۆن دی ئەن ئەی بێ بە ئار ئێن ئەی بێ بە پرۆتین و عملیەکە چۆنە زیاتر ئێکسپرێشنە یاخود بڵێن زیاتر ڕیگولێشنە یاخود ڕێخستنە بەڕاستی ئێستا دەین هەرێکیان باسەکەین تەبان ترانسکریپشن فاکتەر بەهۆی جۆرێک پرۆتینەوە یاخود بەهۆی کۆمەڵێک پرۆتینەوە ئۆکتافۆر و ئێس ئۆ تو کۆمەڵێک پرۆتینن دێن خانەکان بۆی بە چالاکی بمێننەوە و خۆیان تازە بکەنەوە دێن ئاخەنە دوو قۆناغەوە قۆناغی یەکەمیان چییە ئەچنە سووڕی خانەکانەوە کاتێک ئەچوونە سووڕی خانەکانەوە خانەکان دابەش ئەبن خانەی بێ بە دوان دوانە بێ بە چوار بەو شێوازە ئەمە یەکێک لە سیفەتەکانی ئەم ترانسکریپشن فاکتەرە سیفەتێکی تری ترانسکریپشن فاکتەر ئەوەیە کە خانەکان ئێڵێتەوە بە چالاکی ئەویش دیسانەوە بۆی جۆری پرۆتینەوە یەکە بەباشی نازانم یاخود گرنگ نییە کە باس کرێت چونکە کۆمەڵێک تەفاسیلی بەڕاستی ئاڵۆزە من ئەمە زۆر بە سادەی باسی کەم لێرە ئەمە ترانسکریپشن فاکتەر دۆمێن ئیپیجنێتیک فاکتەر مانێت تەبان ئیپیجنێتیک فاکتەر ئەوەیە باسم کرد دی ئەن ئێ ئەبێ بە ئار ئێن ئەی و ئار ئێن ئیش ئەبێ بە پرۆتین و پرۆتینیش ڕۆڵێکی سەرەکی هەیە لە چالاکیەکانی خانە هەر شتێک ڕوو بە پێویستی بە پرۆتینە بۆ نمونە تۆ کاتێک برسی دەبێت ئەو برسێتیە پرۆتینەوە واکە کە تۆ برسیت بێ کاتێک تێڕەوی بە هەماشەوەی پرۆتینە ئەمیش لە چێوە دروستە بێت لە ئار ئێن ئەی ئێ ئار ئێن ئەی لە چێوە دروستە بێت لە دی ئەن ئێ دی ئەن ئەی لە کوێیە لە ناو خانەکانە کەواتە ئەمە پێ وتێت ئیپیجنێتیک تەوان ئیپیجنێتیک میکانیزم تەوان میکانیزمەکەی بەو شێوازەیە کە کاتێک کە خانەیەک دابەش دەبێت لەگەڵ خانەیەکە دابەش نابێت خانی لە قوپۆپی لێبێتەوە جیاوازە تەمان کاتێک خانەیەکە دابەش نابێت دی ئەن ئەی خانەکانیش ئامادە نین بەڵام ئەکرێتەوە وەکو بڵێین کرۆماتینی خانەکان کە پێداتوە لە پرۆتین زائیدن دی ئەن ئەیکە شریکی دی ئەن ئەیکە ئاوا وەکو بڵێ ئاڵاوە وەکو تەلەزیەک چۆن ئاڵێت بە شتێکە ئا بۆ شێوازەیە بڵێین بە بەردێکە تەلەزیەکە دی ئەن ئەیە و بەردەکەیش پرۆتینە کاتێک خانەکان نەیانەوێت دابەش بێت ئەم یەکگرتنە زۆر تونگ نییە بەڵام کاتێک خانەکان ویستیان دابەش بن ویستیان کە دوهێندە بن ئەم تەلەزیانە زیاتر بەیەکە ئاڵێن لەگەڵ بەردەکە بۆ شێوازە دی ئەن ئەی زایدن پرۆتینەکە بە ئاسانی ناکرێنەوە باشە بەڵام بەهۆی دوو جۆر پرۆتینەوە یاخود دوو جۆر ئەنزایمەوە کە پێوتێت یەکەمیان پێوتێت دی ئەن ئەی میسایل ترانسفیرەیس ئەمەیشی شانە ئیشتریان پۆلیکلۆب گروپ پرۆتین تەوان دوو جۆرێکیان ئەنزایمێکیان پرۆتینە وا کاتکە خانەکان هەم بەباشی دابەش بن
همیش زور با باشی و بەڕێک و پێچی و بەبێ هیچ هەڵەیەک واتە ڕێخستن مەبەستمە زیاتر لێرە ئەم عملیە بەڕێوە ببرێت هەر کاتێک خانەکان ویستیان دابش بن ئەم دوو جۆرە یەکیان ئەنزایم یەکیان پرۆتینە چی ئەکات زۆر بە باشی دیێنەی خانەکان دابش ئەبن بەبێوەی هیچ هەڵەیەک ڕووبە ئەمە زۆر بە کورتی ئیپیجنەتیک میکانیزمە واتە ڕایەکە لێرە دوو شتە تەنها دوو شتە یعنی ئەم قسانەی من تەنها دوو خاڵە اما لوبي موضوع اخي اما كل وورد او كوبلين كي وورد واتا كليلي قصتاني من ام دوشتي كاتي خانا كان ليشي اما ويستيان دابز بنيا خود دايك خانا كسر چاوي همو خانا كان يتر واتا همو خانا كان يتر لسر چاوي يكا دايك خانا كان پايا ابن ويش طبعا دا سپير نك لغل ايك يكا ياخد سپير نك لغل هلكي يكا يكريت که من زیادتر امرو باسی پلوری پوتنسی ستیم سیل ماکت همو غایت او دوشته یکن یا او دایی که خانه با چالاکی مینه توا چون چالاکه بی خوی نویه کاتو اما یه شکل خاله کن خالی دوانیان او عملی که خانه کن دابش ابن بو خانی جاوازتر زور بر ریکو پیشی بر ریو ببری واتا ریخستن واتا خونیو کردنوا زایدن رخستن امیش با پروتین یا انزایم افی که باس ما کرد همو غایه که همو قصه که من ام دو وشه زیادتر نیه با هیوهی که سلطانی و گرتیه